وەوزارەتی هەرێم بۆ کاروباری پەرلەمان ئەرکمان بریتە لە پارێزگاریکردن لە هاوسنگی و هەماهەنگی و هاریکاری لە نێوان پەرلەمان و لە نێوان حکوومەتدا. بەشداریکردنی حکوومەت لە ئەرکی پەرلەمان لە هەردوو پرۆسی یاسادانان و چاودێریکردن بەردەوام بووە. لە پرۆسی یاسادانان 25 پرۆژە یاسامان ئاراستەی پەرلەمانی کوردستان کردووە لە 3 ساڵی کابینەی نوێم. پرۆژەکان گرنگیەکی زۆریان هەیە لەسەر ئاستی ڕێکخستنی کاری وەزارەتەکان. جۆری دووەمی پرۆژەکان کە ئاراستەی پەرلەمانی کوردستانمان کردووە پێیوەستە بە خزمەتکردنی هاوڵاتیان بە شێوەیەکی ڕاستەوخۆ. گرنگترین لەو پرۆژە یاساییانە بۆ نمونە پرۆژە یاسای پەروەردە بووە کە پێیوەستە بە پەروەردە و فێرکردن لە هەرێمی کوردستان و پرۆژە یاسای چەک بووە کە پێیوەستە بە نەهێشتنی هەڵگرتنی چەک بە بێ مۆڵەت و دانانی تونترین سزا بۆ ئەو کەسانەی کە بە بێ مۆڵەت چەک هەڵدەگرن بە مەبەستی کەمکردنەوەی ئەو تاوانانەی کە ڕوودەدەن. و یەکێک لە لەو یاسایانەی کە گرنگی خۆی هەیە لەسەر ئاستی بابلێن لەسەر ئاستی تەندروستی بریتە لە یاسای نەهێشتنی مادەی هۆشبەر و هەروەها پرۆژە یاسای چاکسازی لە بواری دارایی و بەشی زۆری جێبەجێکراو لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە. بە خۆشحاڵیەوە حکومەتی هەرێمی کوردستان هەر سێ مانگ جارێکیش راپۆرتی خۆی لەسەر پرۆژە یاسای چاکسازی ئاراستەی پەرلەمانی کوردستان کردووە. تێیدا دیاری کردووە چ کارێکی ئەنجامداوە لەسەر بواری چاکسازی وە چەند خاڵ و ئەو مادانەی لە ناو یاساکەدا هاتوون چوونەتە بواری جێبەجێکردن. سێم جۆری یاسا کە پێشکەشمان کردووە بریتە لە پارێزگاریکردن لە ماف و ئەرکی هاونیشتیمانیان. بۆ نمونە پرۆژە یاسای کارمان هەیە کە پێیوەستە بە ماف و ئەرکی کرێکاران و تێیدا دیاری کراوە کە ماف و ئەرکەکانیان پارێزراو دەبێت و هەروەها پرۆژە یاسای ماف و ئیمتیازاتی کەمەندام و خاوەن پێداویستی تایبەتەکانمان پێشکەش بۆ پەرلەمانی کوردستان کردووە. بە خۆشحاڵیەوە پەرلەمانی کوردستان ئەو پرۆژە یاسایشی دەرچووەندووە و هەروەها ڕێکخستنەوەی کۆمپانیا ئەمنیەکان کە پەیوەندیدارە بە بابەتی ڕێکخستنی باری ئەمنی کە گرنگیەکی ڕاستەوخۆی هەیە بە ژیانی هاوڵاتیانەوە ئەویشیان بە خۆشحاڵیەوە چۆتە بواری جێبەجێکردن. و یاسای دەستەی متمانە بەخشین بە دامەزراو پرۆگرامەکانی پەروەردە و خوێندنی باڵا ئەویشیان یەکێکە لە پرۆژە یاسا هەرێ گرنگەکان کە حکوومەتی هەرێمی کوردستان پێشکەش بە پەرلەمانی کوردستانی کرد. ئەرکی دووەمی پەرلەمان کە بریتە لە چاودێریکردن و بەشداری حکوومەت لە ئەرکی چاودێریکردندا بە شێوەیەکی زۆر باشکارە بووە. بۆ نمونە لە 3 ساڵی کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان پەرلەمان تارە بەڕێزەکان کە مافی چاودێریکردنی حکوومەتیان هەیە نزیکەی 1201 پرسیاریان ئاراستەی حکوومەت کردووە. ئێمەش لەلایەنی خۆمانەوە هەموو پرسیارەکانمان ئاراستەی وەزیرە بەڕێزەکان کردووە و بۆ من دیاری کردوون کە بە پێی پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان پێویستە لە ماوەیەکی دیاری کراودا وەڵامی پرسیارەکان بدرێنەوە. بە خۆشحاڵیەوە تاکو ئێستا 783 پرسیارمان وەڵام دراوەتەوە و وەڵامەکانمان ناردوتەوە بۆ پەرلەمانی کوردستان و لە ئێستادا سەرقاڵی ناردنەوەی وەڵامەکانی ترین کە لەلایەن وەزیرە بەڕێزەکانەوە وەڵام دەدرێتەوە. حکوومەت بەردەوام لە ڕێگەی وەزیرە بەڕێزەکانەوە بەشداری لە دانیشتنە تایبەتەکانی پەرلەمانی کوردستان کردووە کە تەرخانکرابوون بۆ گفتوگۆی کراوە لەسەر بابەتە دیاریکراوەکان لەلایەن پەرلەمان. ئێمە وەکو وەزارەتی هەرێم بۆ کاروباری پەرلەمان زگا لەو 25 پرۆژە یاسایی کە ئاراستەی پەرلەمانی کوردستانمان کردووە ئێستا نزیکەی دە پرۆژە یاسای دیکەشمان ئاراستەی سکرتاریەتی ئەنجومەنی وەزیران کردووە بە مەبەستی پەسەندکردنی لە نزیکترین کۆبوونەوەکانی ئەنجومەنی وەزیران و ناردنی بۆ پەرلەمانی کوردستان کە لە بەرژەوەندی هاونیشتیمانیانی خۆشەویستە. هەر لەم 3 ساڵی ڕابردوو وەکو وەزیری هەرێم بۆ کاروباری پەرلەمان زیاتر لە 47,000 ڕاستەوخۆ بەشداری دانیشتنە فەرمیەکانی پەرلەمان و لیژنە تایبەتمەندیەکانی پەرلەمانمان کردووە کە پەیوەست بووە بە هەردوو پرۆسەی یاسادانان و چاودێریکردن.